روشی دیری گوری شارکی بکه اوانیش مصطفى پایتەختی ڕۆشنبیری جوانیەکانی نمایش دەکات. ئەما دروشمی هەفتەی ڕۆشنبیریە لە سلێمانی. دەستکەوت و بەدەستهێنانی نازناوی شاری ئەدەب لەلایەن ڕێکخراوی یونسكۆ بۆ سلێمانی کە بنکەکەمان پایەیەک بوو لە پایەکانی تاجێکی زێڕینا دەبێت بیپارێزین بەردەوام لە کاری جدی دابین. هەفتەی ڕۆشنبیری لە سلێمانی چالاکی جۆراوجۆری ئەدەبی و ڕۆشنبیری و ڕەخنەی و هونەری لە خۆ دەگرێت. ئەم هەفتە ڕووناکبیریە، ئەم هەفتە ڕۆشنبیریە سلێمانی و بۆنەی شاری داهێنانە لە ئەدەب پێشنیارکراوەوە بەهۆی ئەوەی شاری ڕۆشنبیریە ئێمە نەمان هێشت پەکی بکەوێت بە کەموکورتی و بە شێوەیەکی نازانم بڵێم چۆن بە شێوەیەکی نوقسان ئیدارەمان داوەوە ئەم چالاکیش لەو چوارچێوەدا کراوە. دەستپێکی هەفتەکەش با کردنەوەی پێشنگایەکی کتێب لە کتێبخانەی گشتی سلێمانی بەڕێوەچوو کە تیایدا زیاتر لە 10,000 ناونیشانی کتێب بە زمانەکانی کوردی و عەرەبی و ئینگلیزی و فارسی لەلایەن 25 ناوەندی چاپ و بڵاوکردنەوە نمایشکرا. بە ئامادەبوونی 25 خانەی بڵاوکراوە کە نزیکی 10,000 ناونیشانی کتێب بەشدار بۆ لەم پێشنگایە. یاساشکە هاتوون بۆ مەکتەبی گشتی کە ئەم پێشنگای کتێبەکراتەوە بەڕاستی زەرور بوو. اینجا دوایەوە ئەنتەرنێت و ئەم فەیسبووک ئەمانە بەڕاستی هەموو خوێندنەوەی کاڵکردێتەوە لە هەموو ماڵێکە ئێدەکاکە جەنبە کاڵ نەبێتەوە ئیتیمانی پێبێن دایک و باوکات. پارێزگاری سلێمانیش هەفتەی ڕۆشنبیری سلێمانی بە هەوڵێک دەزانێت بۆ گەشەدان و بەردەوامبوونی ڕۆشنبیری. ئێمە لە کوردستانە هەر پەتای کۆرۆنەمان نەبوو بارودۆخە دارایی و ئابووری و سیاسی و کۆمەڵایەتیەکانیش لە دۆخێکی باشانە بوون. لەگەڵ بەڕێز وەزیری ڕۆشنبیری بیر لەوە کرایەوە و لەسەر پێشنیازی ئەوان بە پشتیوانی دامودەزگاکانی ئێمە پارێزگای سلێمانی کە هەوڵ بین ئەم هەڕەشانی کە ئەوانی لە پێشەوە وتم کردویانە بگۆڕین بۆ دەرفەتی گەشەکردن و بەردەوام بوون. هەفتەی ڕۆشنبیری لە سلێمانی 25 ئەم مانگا دەستی پێکردوو لە ماوەی هەفتەیەکدا چەندین کۆڕی ڕەخنەی و دیداری ئەدەبی و هونەری و شانۆیی و مۆسیقا و شێوەکاری پێشکەش دەکرێت. ڕێزان محەممەد، کورسات نیوز، سلێمانی.